کارەساتە بەسەر هاتە، سەیری کەن و پێبکەنن پڕ لە ساتە. هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان. گەرمە ساتە. چیتر؟ بەسەر هاتە، تەنزاویە، تراژیدیە، کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ کوی برێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە. وەڵا وەیە. مرۆڤی ئێستا ناڕەحەتە. ئەشەدوو. قەناعەتیان هیچ نەماوە. وەڵا نەماوە. کەس ئاگای لە کەس نەماوە. ئەوە حاڵە. چاک و خراپ تێکەڵ بووە. گشتی بۆ پارە تێکچووە. گەرمە ساتە. ها. بەسەرهاتە. دەی. کۆمیدیە. وەی. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە. بەس ڕاوەستە، ڕالۆم ڕاوەستە. شۆ چی دێ خیم بەرێ چاوی گرتیا دەکەوێ بەردەستم چێوە دەچی. والله دەبێ عاقل کەم لۆ 1000 سایقت کە بجاشکە فێر نەبی بزانی جادە مرچی گشتێ بەس مرچی دنیا. لەو تاسەی دێ بچمە پێش ئیستا بکەم و ڕایگرم تێبگەنم بزانم لۆ دەکام. هیچ غایە شخصەکە لەگە من هەیە، هیچ مشکلێک لەگە من هەیە کاکا. من لۆ خۆ پیاوەچ کاسم لۆ جادەی دەڕۆم ها. وەڵاگە هێشت پێشم کەویت. ئەراوە. خوا بە خۆ دەڵێی سایەق. تخوا تو سایەقی؟ باشە ماقولە من 150 ڕم بەردەمە بە ڕاناکەی بڕۆم؟ ئەوە جەمە درێژەوە ئاتووی بە ناخێری ژیانت. باشە من لەو جادە دەڕۆم، ئەم پیاوەکی کاسبم، ئیش تەکسی دەکەم. باشە ئەوە لۆ ڕێ لێم دەگری ها؟ بەخۆ بۆ فاملی دێ داملی. چۆن مەناسی؟ ناتناسم؟ ئەدێ مە جیران نەبووین؟ ئەدێ تو کات خۆش ئاوا سەرەو ڕۆ نەبووی، ئاوا غرور نەبووی؟ بەسە بەسە غرور و مرور. باشە ماقولە لەم جادەیە من 150 ڕم تۆ پێشە گرتووم؟ ئەمن ئەتو پێشتم گرتیە؟ بەڵێ، نا، فەرموو ئەمن ئەوە پێشم. لێری چاوانێ تو، ئەمن دەبی ئێستا لە بنێ دنیا بسوڕێم، ئەوە ئیشە لەگەمت کرد، ئێستا ئەمن دەبی 5 کیلۆمەتر بڕۆم هەتا فلکەش دەبینمەوە. کۆرە دەدەی جا 5 کیلۆمەتر چیە وا لیترێ 2 لیتری سەرف کرد، هاوە 50,000 دێمێ بۆڵە بۆڵ مەکە. کورە دەست لە بەڕکرد ڕانەکەی، لۆ من دەرۆزەکەرم، ئەمن ڕزقی دەستی خۆم دەخۆم، لەو جات دەگرم 2 دیناری بە عەراری پیاکەم، وشی تو غرور نیمە پارەی تۆ بدەم. کاکە ئاخر نابێ ئاوا خاو و خەریچک بڕۆی، سەرێ پشک 200 نەڕۆی سایەق نیت. ئەمن 200 ناڕۆم، ئەمن بە ئارەقەی نوچوان خۆم سەیارەم پیا کردێ، وشی تو نیمە، ئەمن چاوەڕێمە 2 دیناری بە عەراری پیاکەم، بەس بڕۆ لەبەر چاوم بزر بە، خوا بە قوربانی ئەوەت کە کەسارانێک جیران بووین، ئەگەر ئەلێ دەردەکەم پێ دەکردی، با بە دەواری شەڕ وەڵا دەکەم. بۆ مەعلوماتێ 10 ملیۆن دینار غەرامە قەرزارم هی مروری، ئێستا چم ئەیەمە بەسە وشیە. بەسە سواری سارەکەت بە، سواری سارەکەت بەری، بەخۆ بە سەر و پرچێ دێ برنج بە هەڕشتەی. سوار بەدەی. یەڵا. نەتبینمەوە. وەڵا. نمونە. وا تۆ سایەقی؟ 200 نەڕۆی نا سایەق نیت ئەسڵەن. بە نەعلەت بی شەیتان. سەرکەوە، سەرکەوە با نەیەم ها. وەڵا. سەیری ئا ئێستا چۆن پێشی پێ. ئەک نایەڵم بڕۆی نایەڵم. وەرە سەرکەوە بێ بەڵا بی. کاک جەمال بە قوربان، کاک جەمال ئەوە چیە و سرعەتە؟ کورە وەڵڵاهی 120 دەرڕۆشتم بێ بەڵا بی. 120. 300 دەڕۆیشتی بە قوربان. سەربە بڕۆ کاک جەمال ڕۆژێک هەڵدەگریەوە. چێ ڕەگرەوە مامۆستا وە چیە؟ مەقسەدم ئەوەیە ڕۆژێک تووشی حادسەش دەبی تووشی مشکلەش دەبی. نابم بە پارە حەلی یەکەم مامۆستا زۆر سەیری تۆ. هەندێک شتی بە پارە حەل نابی کاکە بڕۆ کاکە بەس سەبر بە بێ قەزا بیت با بچین قاوەیە بخۆینەوانێ هەر بە شتێ نەیەڕۆم. سەبر سەبر کاک جەمال سەبر. بابە سەبری چی؟ تاسێ تاسێ وەی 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 کاک جەمال سەبر کاک جەمال کێم عەمەلیات کرێ بە قوربانت دەبم. بۆ تۆ کام لایەنە عەمەلیات کردی؟ دەستی لای ڕاست. ئێستا بۆ عیلاجەکەم. کو عیلاجەکەی؟ بۆ عیلاجەکەم با تۆ تێ تیژی کەم. ئەتوو سەبر سەبر بڕۆ سەبر. نا بابە لەوە سەبرتر چی سەودای ڕۆم ئای. ئای هاوار توش نا بابە نا مەترسە. کاک جەمال. مەترسە مەترسە. سەبر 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 کاک جەمال سەبر سەبر. یەک دەقە یەک دەقە. کاک کردیە عەمەلیاتێک کردیە. ئەمە تاسەیەکی کێ سەبر سەبر. وای کاک جەمال. چابوو یان نا؟ چ بچێ ڕاست و چەپم پێ کردی. وا کاک جەمال دێمە خوارێ. نا نا دابەزین چوو دانا. کاک جەمال دەمکوژی بە قوربان. قاوەیەکە خوێنێ بێ بەڵا بێ. کاک جەمال بە قوربان دەبم کاک جەمال لێ ڕاگرە لێ ڕاگرە لێ ڕاگرە. چی بوو چی بوو؟ لێ ڕاگرە لێ ڕاگرە. باشە یەک دەقە ئەوە بۆ تۆ بۆ باشە تۆ بۆ ئەمە نەترسنۆکی مامۆستا. بە قورئان نەمێشتم بچێتە 150 هەر لەبەر خاتری تۆ. دەمکوژی بە قوربان. بۆ کوێ؟ دەڕۆم دەڕۆم پێیان دەڕۆم بە تەکسی دەڕۆم بەس دەگەت. وەرە بابا چی قاوەگە خۆم تۆزێ مێشکمان ئیسراحەت کە. لە خۆت لە قاوەت قاوەت ناخۆم سحەتم باشترە. ئەی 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 مامۆستا. کاکە خوا حافیز بی. کورە وەرە بابە بۆ ترسی. جا ئەگەر 200 بڕۆمە چیەکەیت؟ وەرە دەبڕە با 200 گێچەکە با بخەوێنم گێچەکە خەوێنم. باشە دەمێکە بەهرە بابە چی حادیسێ ویەت و ئەڕوا و ئۆی کوڕەکەم کوڕەکەم ئۆ ڕەبی لە خوێناوی خۆت گەوزەی بۆ خاتری حادیسێ و ئەبێت و چییە حادیسەی چی من لێرە دەتکوژم ئێستا ئەوڕۆ دەتخنکێنم دەقە خۆشکەم نا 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 ئێستا دەیبەی بۆ خەستەخانە من مەجالم نییە وەڵا ئێستا تەکسیەکی بۆ گرم تەکسیەکی بۆ گرم بابا شتی وا نییە لە یەک دیناری خۆم خۆش نابم ئەی باوکە حادیسە هەر بووە قابیلە چییە خۆ ئەی باوکە ڕۆ کوڕەکەمی کوشت ئۆ ڕەبی لە خوێناوی خۆت گەوزەی وا کوڕەکەم ماوە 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 ئەی باوکە ئێستا تەکسیەکە مەیکە بە هەرا بابا مەیکە خۆ حادیسە ئەی قوربان سەرم چی لێ کردم ئەمە ئێستا تەکسیەکە هەستە بیکە باوەش بیکە باوەش من هەڵناگیرێەوە بەخوا دەتخنکێنم و لێرە بیکە بیکە باوەش من ئیشی دنیام هەیە چی بکەم ماوە بیگرە باوەش با نەتکوژم زوو کێشە لە قەراغ جادەکە با من بڕۆم هەستە دێ بیگرە هەستە بیگرە ماوە مە ئەو تا لێیە منی کوڕە کوشتووتە هەڵیگرە دێ هەڵیگرە هەڵیگرە خوا هەڵیگرە هەڵیگرە ئۆ ڕەبی قورئان ئیشی دنیام هەیە. کوڕە هەردووک چاوت دەرێ ئەڵڵای دەکرد 1500 ئیشت دەبوو کوڕەکەمت کوشت بۆ لێت خۆش دەبم. مەیکەرە پێشەوە قابیل ئەم سیاقە بکە ڕاوەستە. ئەی باوکە. ئا ئێستاش بە 200 ڕۆم بە یەک دەقەی گەیەنم. دەبڕۆ دەی. ئا دەی حەسەن دەی. ئەی باوکە. ئەمە ئەوە لە بچووکەوە. چی لە کوڕە نازدارەکەم کرد. ئۆی ئۆی بە قوربانت. دەی خۆشکم تۆزێ بە قوت پاڵی پێوە نییە؟ ئەی تۆ چ کارەی؟ ها تۆ بەس عەیدی لێدانی. بچمە دواوە بچمە دواوە دانیش. بۆچی تۆ دۆرە پێشەوە؟ دە پێشم کەوە. لێ خوڕە دەی لێ خوڕە بزانە چی لێ دەکەم ئەی فلیم ئەی فلیم لە کوڕی من دەدەی بزانە چی لێ دەکەم. سە بە یەک دەقە و گەێنمە خەستەخانە. تۆ تۆزێک یەواش بڕۆوە چەندی؟ خوشکی من 150 ڕم کاکە با زوو بگەین. ئەی باوکە ڕۆ 150 نەمویست کاکە دامنێ دامنێ بۆ خاتری خوا. کورە 150 ساڵاتە ئێستا جێژە خێرم یەکەم بە 200. کوڕە قوڕ بەسەرم بەخوا منیش دەکوژی نەمویست لەگەڵ کوڕەکەم ئەی باوکە ڕۆ چۆن کەوتینەت بەردەستی ئەم جەلادە. مەترسە براژن مەترسە خۆ چییە؟ تۆزێک یەواش یەواش ئاه برا کردە 160. بەخوا من دابەزم. نا بابە چی دابەزم بۆ خاتری خوا ئەوە هەر تۆ خەریکی سەرەی یەکەی. ئەرە وەڵا ئەوە چیە؟ ئەرە وەڵا شکور هۆشیاتەوە. خەمە نەبێ ئێستا ئەگەین ئێستا ئەگەین. دابەزین ڕایگرە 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 بۆ کورە 170 ڕم بابە بۆ ترسم. سەرم ڕایگرە ڕایگرە. باشە باشە یاکە باشە باشە. ئەرێ باشە ئەرێ بۆ نەترسنۆکن. بابە تۆ زۆر سەریعی. تۆ زۆر سەری. ها ئەوە دانە. بە پارە هەموو شتێک حەلەکەی. پارە پێ هەموو شتێکە. زانە چی لێ دەکەم دەبێت تا ئاخر دینارە لێ وەرگرم. وەرە. ئیرە دەرە خۆت. وەرە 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 با نجاتمان بێ لە دەستم قاتڵە هیچی بۆ مهم نییە پارە نەبێ بزانە چی لێ دەکەم. ئۆی دایکە بمرێ وەرە نییە حادیسێ شت بێت. بەخوا وازت لێ نایەنم. وەرە دەبرۆ. باشە خۆ ڕۆڵە نەمگوتی جار هاوە خۆ بدە لە سەیارە هیچت لێ نەهات؟ کورە هیچم لێ نەهاتووە نا ئەوە ئەیناسم ئەوە ماڵی لە شوقەکانە دەوڵەمەنە بەڕاستە؟ سوام کرد ئا ئا ئەوە گوتی عینوانەکەم ئەوەیە. کورە ئەیناسم ئەیناسم لەو بەرە با بڕۆین. پارەی چاکی هەیە؟ پارەی چاکیە بەس بزانە چۆن پارەی پێ بەرە دە دەم. باشە ئەتبەمەوە ماڵێ هێندێک لە فافوشتت بۆ لێدەم با پارەی چاکی لێ وەرگرین. بەس عەیبم نییە بەس بە تەمسیل وا کەین. ئا ئا. ئێ وەرە با بڕۆین وەرە بزانە وەستە سەیارە بە هەر بەڕاستی لێمان نەدا. بەس زۆر سەریعە ڕۆیە زانی باش بوو دابەزاین بە کەڵک نەدەهات لەگەڵ ئەو بڕۆین. وەرە بە تەکسیەک بڕۆین بزانن چی لێ دەکەن دەبێ پارەی چاکی لێ وەرگرم. ئەزانی چی باوکە گیان عەیبە وەڵای بە قورعان هەتا کەی ئەم سورعەتیە کاکە تۆ من نەمبینیوە خەڵک بانیان سلف لێ بە ئاو بانزی قەپاتەکەیت و پێی پێیانی. ئێ کوڕم هەر لە مناڵی و ئولفەتم بەو سورعەتەوە گرتووە بۆم تەرک ناکرێ زۆر خۆشیشە. ئەخە دەنا بێ تۆ نازانی زەرەری بە دواوەیە. ئەخە دەبوو جا خۆ من 150 ئەڕۆم چەند ئەڕۆم خۆ گێچم نەخەوانە بیکە بە سێ سەدەکە ئەبێ بڵێم چی. کوڕە باوکە تۆ بە 150 بە کەم ئەزانی؟ کاکە عەیبە یانی تا کەی ئاوا ئەکەی تۆ؟ ئەوەتا ئەو ڕۆژە ئەو گوندەی تەنیشتمان هاتبوو کابرا هاتبوو گلەیی ئەکرد. کامە؟ ئا ئەوەی تەنیشتمان. ئێ؟ هاتبوو گلەیی ئەکرد ئەوی کاکە ئەو ڕۆژە باوکێ 150 بەسەر جسرەکەیا ڕۆشتووە یاوێتی لە دوانزە کەڵەشێر و یانزە مریشک و مراویەک. ئێ ڕۆڵە خۆ من ئەوەنە بێ ئوسوڵ نیم یەکسەر بەجێی بێڵم بڕۆم گوێ نەیەمێ بەخوا 500 هەزارم ماونەتێ. ئێ کە باوکە جا 500 هەزارەکە بۆ مریشک و کەڵەشێرەکانە ئاڵ لە مراویەکە خۆش نابن. بۆ چیە مراویە؟ دانێکی هاتبووی من نوێنەری گوندەکەم پەڕێکی مراویەکەی هێنا بۆ ئێمە عەینە مراویمان ئەوێ. تەڕەماش جا تۆ بێ عەقڵی بۆ دەماغ سزیت. بۆ؟ بڕۆ مراویەکی سپی بۆ بکرە بە دۆ دۆ 12,000 بۆیاخی کە لۆ عەینەن ڕەنگ بڵێ وتانێ. کورە باوکە جا خۆ مشکیلە بۆیاخەکانی ئەوان ئاڵێن عەینە مراویمان ئەوێ. کورە دەرگایە دەرگایە ئەگەر فەقیر و شل و هەر خۆ لەوێ مەیەڵێ بێتە ژوورەوە شەست حەفتا هەزارێکی بەرێ وا. باشە باوکە یەک قسەکەم پێشی دەرگاکە بکەمەوانێ. من نەمبینیوە لە داری دنیایا هەر بینیومە باوک نەسیحەتی کوڕەکا بەس مەعقول نیە من دانیشم نەسیحەتی تۆ ئەکەم. چەنە بازی بڕۆ و فەقیرە ئیزن بە حەفتا هەشتا هەزاری کێ بێ با بڕوا. چەنێ؟ حەفتا هەشتا هەزاری. کوڕە خۆم 27 هەزارم پێ چی بەمێ؟ دە بڕۆ دە باشە دە بڕۆ دە بڕۆ. ئا من نەیخەیتە سەر جادەیەک و دووسڵە بەسەریا بڕۆی. دەزانی چی لێ کردوومە باوکەی تۆ؟ فەرموو فەرموو ئەوە چییە؟ کێیە ئەوە؟ هەوارەی هەوار. کوڕەکەمی کوشت خۆ بە زۆر زیندووم ئەوە چییە کردەوە. باوکە؟ ئەوە چییە؟ بەخێر بێت. فەرموو فەرموو فەرموو. وەرە کاکە دانیشە. ئای ئای ئەوە مامۆستا یاسۆ. بەخێر بێی چۆنی؟ مامۆستای چی مامۆستای چی تۆ بەخێر کەڵەکە بێت. کێ فەرموو دەکەی؟ فەرموو فەرموو. ئەوە ئەوە خەریک بوو بتکوژێ. نا نا کورە جا ئاخر برازن زۆر سەیرە یانی نیازی نییە حادیسە دروست ببێت. بەو خوا ئەو دکتورانە نەبوونایە ئەم کوڕەی من زینوو نابۆوە. باشە یەک دەقە منیان لە قاچی ئەوە سەر و قۆڵی بەسراوە. کوڕە خۆ ئازای ئەندامیت هەنجن هەنجن کردووە. ئەوە نییە ساغە براژن یەکجار شتەکە وا زل مەکە. ئەرێ تخوا یەک دەقە باوکە من سەر دەرناکەم ئەمە چییە ئەمە ناچێ لەمە دابێ. بارە وەڵا. ئەلەمەو یاوە ئەمە چەنە ڕۆشی وا باوکەوە لێت داوە. کورم 120 130 ئەڕۆشتم بەڵام کە نزیک بوومەوە ئیستۆپم کرد خاوم کردەوە. چ باوکە من ئەسڵەن سەیرێکم خۆی بەقەدر جڵتێکە بێ بەقوڕان ئەمە بیستیش لێی هەلا هەلا بێ 150 لێت داوە. ئەزانی چۆن کوڕی من لەو کاتەیا لەسەر تیکتۆک دام نابوو گۆرانیەکی زۆر خۆش بوو خەیاڵم ڕۆشتبوو ئیتر ئاڕم مایەوە گوێم لە تەپەیەک بوو شتێک گوتی ئی ئیستۆپەکە بۆ؟ دە وەڵا ئەم بوو وتی ئی لەژێر تایەکەیا مابۆوە. ئەمە باوک و کوڕ ئاوان ئەمە خەریکی گۆرانی و ئەمەش ئەڵێ بەقەد جڕتێکە بێ کوڕی خەڵک ئاوا سووک مەکەن ڕۆڵە خستووتانەتە ژێر تای سەیارە ئینجا سووک و چروکیش یەکەن. تا براژە من مەبەستم بوایە من کارت و عینوانی ماڵەکەم نەئەیایتێ شێرە کوڕەکەم شێرە کوڕەکەمتان کوشت کوشت. شێری چی بەقەدە پشیلەیە ماڵە شتەکە زل مەکە. وەک بەرزی بانان بۆی دەرچوون. باشە خوشەکەم. سە ئەمر کە. ئێستا چیتان ئەوێەوە؟ ئەم کوڕەم تەواو تەواو ئەم کوڕەم چی مەسرەفی ماڵ بوو لەسەر ئەو بوو ئەزانی ڕۆژی چەنێ ئەهێنایە بۆ ماڵە 100 دۆلار. هینە بۆ شۆفڵی پێیە؟ باوکی باوکەکەم گوڵە بە ڕۆژەیە فرۆشت لەسەر جادە ڕۆشت تا ئێوارە. تخوا یەک دەقە بە گوڵە بە ڕۆژە ڕۆژی 100 دۆلار؟ کوڕی جوانم یەک دانە پەرداخی گچکە ئێدا بە 250 بەڵام خەڵک پێی گوناح بوو کە 10,000ی پێ ئێدا باقیەکەی لێ وەرناگرتەوە هەمووی بۆ خۆی مایەوە. یانی سواڵێکی موحتەرەمانە. ئاگات لە دمە بێ ئاگات لە قسەکردنە بێ. باشە کوشتوم. باشە دادە. کوشتومانت ئەتەوێ پارەکەشمان بخۆی ها؟ بخوا لە چاڵی چاوتی دەرەهێنم. ئێ خوشکەکەم تۆ خۆت نەوهێشت بیگەیەنمە خەستەخانە وتت دابەزین. ئەی چی لێ تخوا یەک دەقە دادی جان تۆ ئەو سەوتەی ڕاگرە باوکە ئەڵێ گوڵە بەڕۆژە ڕۆژی 100 دۆلار ئەمە بۆ دەست دەکەین بۆ ئیشە. کورە بابە جا بۆ حەیام نابێ من بەو هەموو سەروت و سامانەوە دانیشم گوڵە بە ڕۆژەم فرۆشم. کاسپیەکەمان مەدزن هی خۆمانە پێمان بڵێ ئێستا ئەو هەق و حیسابەمان پێ ئەدەن یان نا ها باشە یا چەند شکایەتتان داوا لێ بکەم شکایەت شکایەت. نایەڵێ جا نایەڵێ نایەڵێ خوشکەکەم چەند داوا ئەکەی بتدەمێ چەند داوا ئەکەی بتدەمێ ئەتی خۆ من چێ کۆبوونەوەیە؟ تا تا دەفتەرێک باشە. یەڵە دەفتەرێک دەفتەرێک. کورە باوکە دەفتەرێ زۆرە دەفتەرێکی چی؟ ئەڵێم خوشەکەم بە 50 وەرەق قەناعەتەکەن. 70 وەرەقە لەسەر خۆمان کەوتووە ئا. ئەوانیش ڕازی بن من ڕازی نابم. تۆ ڕازی نابی؟ دە وەڵایی دادی جا مادام وا لێ ئەو من دەفتەرێ زیاترتان هەیە مەسرەفی خەسخانەشی لەسەر من. تەواو باوکت خۆی ئەزانێ چی کردووە خۆی ئەزانێ جەلادە قەسابە خوێنمژە خوێنمژ. بابە دە بەسە ئێوە خۆتان نەتانێشت بتانگەیەنمە خەسەخانە زیڕەتان کرد داوەزم بە شەرەفم 140 ڕۆشتم. باوکت ئەفڕێ لەسەر جادە ئەفڕێ ئاوا. کاکە گیان ئەو حسابەمان بدەنێ وەڵا بڕۆین ئێمە. دە بلە ڕاکە بکوڕم لە قاسەکە دەفتەرێکیان بۆ دەرکە بیان نەرێ و. بەس وەرەقە شینەکان بێ سپیەکان ئەڵێن ئەوەیە. نیمانە هەرزانترە هەرزانتر. کاڵانەمان نییە ئێمە. ئاخ. کوڕەکەمتان کوشت کوڕەکەم کوشت تۆ. کورە بابە ئەوە نییە ماوە. کوڕە ئەو دکتۆرانە نەبوونایە مردبوو. ئەڵێم براژن تخوا پرسیارێکم هەیە هەرچەنە پرسیارەکە تۆزێ خسووسیشە. ئەڵێم تۆ تەنیا داهاتێ کاسبە هەر ئەم کوڕەیە؟ ئاروەڵا. ئای هاوار خوایە یەعنی مێردە نەماوە؟ حەقی بە تۆوە چییە؟ نە وەڵڵا حەقم چییە؟ وتم بزانم چۆن ئەوە تەنیا باڵێکە فەقیرە جا ئەو باڵەشیم وا لێ کردووە. هاتی ڕۆڵە؟ هاتم باوکە گیان. هات دادێ گیان. ئەوە پارەکە. ئەبزانم ئەبزانم فێڵمان لێ نەکەن. موشکیلە بە پارە حەل بێت هەر موشکیلە نییە. کاکە هەموو دەقەیە باش. تاوە با بڕۆین با بڕۆین. نا ڕاوەسە ئەمە ئەوەنە بێ ئێوە سۆڵ نین ئەتانگەیەنم. نا نا بە قوربانت. نا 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 بە پێیان بڕۆم حازر نیم لەگەڵ تۆ بڕۆم. لە دەرەوەی سەیارە بووم وام لێ هات. حاشا وەلیللە. ئەگەر مەسرەفی شتێکی کەشمان بوو هەر دێمەوە بۆ لات. وەسەفم بۆ بێنە بۆ سەرفەکەم. کوڕم موشکیلەیەک بە پارە حەل بێ کەی موشکیلەیە ئەسڵەن هەر زەڵاتەیە. عیلاجی ئەم سەریعی و کێشانەی تۆ لە لای منە. ئێ کوا کوا موشکیلەمان هەبووە؟ با. بە پارە حەلمان نەکردووە هەمووی. چ بۆ ماکرێ دەقەوی کێ با لە دەرگا تۆ بیت بینتە ژوورەوە پارەی بینێ؟ چیەکە هەیە زۆرە. نا نا ئەمە ناکرێت جیازێک هاتووە کێشەی ئەم سەریعەی تۆ حل ئەکات. جیهازی چی؟ ئا تۆ هیچ مەڵێ تۆ دانیشە لە ماڵەوە من ئێستا ئەچم ئەیکڕم و دوایی پێت ئەڵێم دانیشە ئەنجا ئا یەک شتی تریش نازانم لە چەند سێم تەنسیقت ئەکەم ئەمە چیە باوکە؟ کورە حەدت چیە بچیتەوە سەر من بۆ ئەمە چیەتی؟ نازانم ئەڵێی شروبی کۆکەیە ئەوە چیە زۆر ناشرینی دە دانیشە. ڕێک ئەدەبت تیا بوایە باش بوو. شروبی کۆکە شەرەفم ڕاست ئەکا. بە حەقی ئەو قورئانە باوکم یەی بە شێخ ئێستا خۆیان بە شتێکە. ئەدەبسز ئەوە لێرەیت؟ وەڵاهی سەیری ئەو سورعەتی سەیارەیە مەکەن وەرە ئاخ ئاخ لە خۆشکی مەڕ. خوشکی مەڕ کێ باوکە؟ یەکەم سایەق تیژترین سایەق لە عالەمە. کورە باوکە شمای غەر ئەی هاوار بۆ تێکمەی. ئێستا تۆ موحاسەبەی ناوەکەی مەکەیت فەرموو بزانم چی دەوێ ئەمر کە. باوکە شتێکت بێڵم عاجز نابی؟ نا بۆ عاجزم. بە قورعان ئەم تەمەنەی تۆ و قەمەرە و سیباقەتیان نەوتووە. ئەی. ئەبوایە ئێستا تۆ سکانەی 112 و پێ بوایە. دە بەسە چەنە چەن. ئەها چیم بۆ هێناوی؟ جیازەکە. چیەوە؟ ئیتر نەجاتمان ئەبێ لە سورعەتی و ئەها لەم لاو لاو. چییە ئەو شتە قۆڕە چییە هێناوت؟ پێو ناڵێم ئێستا من ئەچم لە سەیارەکەی بەسم کە بەستم یەم پاڵتەکەم. باشە جا ئاگاشت لێ بێ خۆم نەی بە شتێکە. دە برا ئەدەبسز. ئاخ باوکە ئاخ. ئەوە جیازەکە باوکە گیان ئێستا بۆتە بەسم. نەجاتمان ئەبێ لەم سەرێکی و حادیسە و ڕووداوانە. مردینەوە نەمان سوڵح کرد. ئەوە دێت. سەیارەکە لەگەڵ ئیش پێ بکات ئەویش ئیش ئەکات. بەخوا چاک. نەجاتم باش باوکم بانگ کەم. بە شەرەفم فیت پەمپم سووتا. ئاخ بەنزینی خراپ ئاخ. چییە باوکە؟ وەڵا فیت پەمپم سووتا. ئەی لە خوا بەزیاد بێ. هەسە باوکە با بڕۆین واز لەوە بێنە. بۆ کوێ بۆ کوێ؟ هەسە با بڕۆین بۆ ناو سەیارەکە و جیازەکەم بۆ بەستوویت. بۆ کوێ ڕۆڵە؟ کورە با تۆ هەسە با چین ناو سەیارەکە سەر پێت دەڵێم. یانی بەسووتە جیهازەکە؟ تەواو کامل. با بزانین ئەم عیلم و مەعریفەیەی تۆ چییە. فەرموو. دە بڕۆ. فەرموو با بڕۆین. یا ئەڵڵا دە بڕۆ کوڕ. وەرە ڕۆڵە ئەدەبت یا بێ. فەرموو. باوکە گیان وەرە. ئەمە چییە ئەڵێی شەربەتی پرتەقاڵە؟ شەربەتی پرتەقاڵی چی باوکە گیان؟ باوکە ئەوە جیازەکەی بۆ مێ ناوی ئیتر بێخەم نەجاتمانە بێ لە حادیسە و لە چاڵ و لە تاسە و لە سەریعی. یانی خۆی ئیستۆپەکە؟ نە بابە خۆی ئیستۆپ ناکا بەڵام پێت ئەڵێ پێش بگریتە حادیسە یان چاڵێک پێت ئەڵێ ئەڵێ هێواش کەرەوە. یانی ئیعتیادیە گە 150 بڕۆم؟ کورە نە بابە باوکە 150 چی ئەم خۆی پێت ئەڵێ هێواشی کەرەوە سەریعی. بە کوردی؟ نە بابە با بە کوردی پێت ئەڵێ. یانی خەڵکی سلێمانی لای خۆمانە؟ کورە باوکە تۆ خەریکە من تێگەی بابە کابرا یابانیە بەڵام زمانەکە لوقەکە کوردیە. وەڵای من پێویستم بەو شتە قۆڕانە نییە بەڵام ئیتر چی بکەم تۆ بەستووتە و کۆڵێ پارەشت پێیاوە. کورە باوکە چۆن پێویستمان پێ نییە ئەوە تا ئێستا ئەو ماڵە بەس نییە ماڵێکی فەقیر و بێدەنگ بوون ئەجینا ئەو بوو کوشتار چیمان کردە یا ماڵێکی خراپ بوونە بە قورعان ڕزگارمان نابوو ئەبووە هەرچی سەر و سامان بووە دەونە. گوێ بگرە من مادام پارەم هەیە گوێم لێ نییە لە سەریعی لە موخالەفە لە زەلام شێلان پارە مادام بە پارە حەلە بێ کوڕم ئەم جیازە چییە ئەم شتە تەڕەماشە کڕیوتە؟ ئەخ دەنابێ باوکە گیان تۆ گیانی خەڵکیش زەرورە خۆ مشتێ بە پارە ناکرێ کاکە دەی باوکە گیان دە سلف لێ و با بڕۆین. باشە بەقوربان باشە. بە ناوی خوای گەورە میهرەبان. ئەوە چییە؟ ئەی وایە باوکە گیان دە تۆ بڕۆ سا شتی زیاتریش ئەبیستی. وەڵا موهیمە. ئەی چۆن؟ مشتی ئاو بوێ. بە هیوای ڕۆیشتنێکی سەلامەت، بەڵام زۆر بە بێئەقلی پێت لەسەر بەنزینی دانا، تۆزێک هێواش بووە. دە تۆ بڕۆ باوکە گیان ئەوە پێتە ڵاڵە تۆزێ هێواش بڕۆ ڕاستە. لەگەڵ منێتی؟ ئەی ڕاستەکە سەریع ڕۆشتی. لە ناوەندی شەقامەکە مەڕۆ، یان لای سایەق بگرە یان لای سەکن. ئام باشە وا گریمان تۆزێ هاتمە ئەم لاوە ئە. ئەی چۆن؟ ئەزیزی من شوفێری بە تۆزە تۆزە نابێت هێڵت بۆ کێشراوە لەو هێڵە مێیە دەرێ ئاگەداربە لە پێشت تاسە هەیە ئەزیزم تکایە ڕەحمێک بۆ سەیارە بکە ئەزیزم تاسەیەکی گەورە لە پێشە خێرایت کەم کەوە کەم کەوە ئەی بێ ئەقل. یا اللە. کاکە خێرا مەڕۆ تاسەیە چاوەکەم تاسەیە خێرا مەڕۆ ئەزیزەکەم خێرا مەڕۆ. وەڵای ناسکم تیا نەما باوک. تاسەیە چاوەکەم تاسەیە خێرا مەڕۆ. یا اللە خوایە چی ئەو هەموو تاسەیە؟ وەرە باوکە گیانە یەوە بە قورعان ناسکم تیا نەما تە تۆزێ واش تۆ حسابێ بۆ کابرایە بکە. کورە من هاتوانم سەریع نەڕۆم. باوکە. چاوەکەم خەتەرە برایەکەم خەتەرە بەرامبەرت بەرامبەرت لێی لادا سارەیە سارەیە لێی لادا. اللە خوای گەورە یا اللە خوایە. کاکە تو زۆر بێ عەقلی ها ئێرە بازاڕە بازاڕ هەمی تاسەیە. یا اللە خوایە ئەرێ وە چی بۆ هەموو تاسەی وەڵای دوێنێ وا نەبوو. لاڵ بووم لاڵ هیچم پێ ناوترێ مردم. جادە دیار نیە خێرایت کەم کەوە ئیستۆپ بکە کورە ئیستۆپ کورە ئیستۆپ کورە ئیستۆپ ئیستۆپ ئیستۆپ. یا اللە خوایە خوایە شاهینە. ئەتوو سایەقیان نەگۆتیە ئەتوو حورمەتی جادەی ناگری وەڵڵا شێتم دەکەی. بوەستە با ئەو سەیارانە بڕۆن کاکە بوەستە با ئەو سەیارانە بڕۆن. کورە خۆ جادەیە بەس لە توی لێ نییە مەجالی خەڵکی بدە مەجالی خەڵکی بدە دەماغ سز. باوکە یەک جار یەک جار حسابی بۆ کابرایە بکە باوکە. کاکە سایەقی تەنها سوکان گرتن نییە شتێک هەیە پێی دەڵێن ڕەوشت بە اللە تو تێتدا نییە. ئەمنێتی؟ خۆش بووەوە؟ خۆش بوو؟ پەنجەرەیە بیکەرەوە فڕێ دەرەوە ئەو شتە قۆڕە. کورە باوکە چۆن فڕێم باوکە چە خۆ دوو شتی ئاوا مەکە تۆ ڕزگار بکە. ئێستا زۆر بە جوانی دەڕۆی بەڵام دیسان دەستت بە کەراتی کردەوە یاڵڵە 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 تاسێ کورە تاسێ. یا اللە خوایە ئەرێ ئەوە چییە ئەڵێ تاسەیان بۆ من دروست کردووە وا بووە. خوایە گیان. ماقولە نەوێری دووسە بڕێ وەڵا تاسەیە. باوکە نازانم پەراسوم لە کوێیە گۆڕا شوێنەکەی. چەی و خۆ پیا کردنە. خوا. کاکە سارەک لە پشتە مەجالی بدە دیوێ بستەو کۆڵانی کاکی من کورە بە کوردی پێت دەرێم کورە مەجالی بدە کورە بە عەرەبی با پێت برێم اعطینی فرصە کورە بە تورکی اذن var کورە بە فارسی اجازە بدە کورە عینادی کوری عیناد مەجالی بدە کورە دەی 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 کورە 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 کەم کە کورە stop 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 یا اللە یا اللە یا اللە یا اللە دەزانی ئەتوو زۆر بێ مستەوای تخوا تو بەشەری. بۆ چییە و جیهازە با بۆ سوک و سەلیمی کردین. ئێ ڕاستەکە باوکە بۆ بە قسەی ناکەی. ئەو جارە بەجێم بکە. کورە خێرایت کەم کەوە کورە لێرە منداڵ دەردەپەڕی کورە ئێرە کۆڵانە کورە سەیارە دێتە دەرێ کورە وا ئێرە ماڵە کورە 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 هاوار کورە stop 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 یا اللە خوایە پێغەمبەرەکە. بەڕاستی بۆم دەرکەوت گوناحە بە تۆ بڵێن مرۆڤ. جنێوی بە منە؟ ئەڕوەڵا. بەڵێ جنێوت پێ دەدەم چونکە تۆ هیچ بەهایەکی جوانی نییە تۆ بێڕێزی بەرامبەر جادە دەکەی بێڕێزی بەرامبەر شوفێری دەکەی دابەزین هەیە دابەزین هەیە من شێت بووم لەگەر تو فڕێم بدەن دەی فڕێم بدەن فڕێم بدەن دەی. ئەوەش ڕەش بێ کە ئەمەی بۆ کڕیت باشە ئەوە ئێستا ئیسراحەتت کرد ئەوە خۆشە ئەها. باوکە هێواش باوکە هێواش باوکە مناڵی لێ باوکە هەستم سەیری لێ باوکە هێواش. کورە باوکە هێواش بۆ خاتری اللە باوکە. تاسێ خۆ بگرە. کورە باوکە باوکە کورە باوکە هێواش کاکە هێواش. سرعەت نەبێت کوی. کورە باوکە هێواش باوکە ئەی هەوار باوکە. بەرمێل بەرمێل قۆزەڵ قۆڕ بەرمێل سەد جارم وتووە مەڵێ بەرمیل بڵێ نەرمین. ئەی وەڵای بەپێی هەیکەلت بێ بەرمیل لە ئەوە نزیکە. چیت دەوێ؟ ئەوە چیەکەی؟ وەرە شتێکت پێ بڵێم. ئەمڕۆ ڕۆژی لەدایکبوونی دایکمە. ئێ. ئێ و دەرد. ئێ چی بۆ بکەین خۆ چی خۆ عید میلادی بۆ بکەین هەدیەی بۆ بکەین خۆ ئەرێ وەڵا عید میلادی بۆ دەکەین چیە بۆ دایکم بەچی زۆرە؟ بەچی؟ چی بەچی بۆ خۆمان لە ماڵەوە بۆی دەکەین. ئەوە چیە دروست دەکەی؟ کێکە. ئێ ئەزانم کێکە بەس بەچی ئەوە چیە لە ناوی؟ هێلکەیە. هێلکە لە کوێ؟ لە مریشکەکانی خۆمان. بەشەری؟ بەرمیل بەشەری تۆ؟ ئێ بۆ؟ کورە پێنج مریشکمان هەیە دوانی هێلکە ئەکا ئەو ڕۆژە باوکم ئا ئەوە یەخەی ئەوە مریشکەی کردبوو ئەیوت بۆ هێلکە ناکا ژێت بەق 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 هاوارێک هاوارێک کرد وازم لێ بێنە هێلکەم نایە ئەوە باوکم بزانێ ئەزانی چی ڕێک هێلکەمان پێکا ئەگەر تۆی دوو زمان بە باوکم نەڵێ باوکم نازانێ لە دەست تۆ دەبەستا کورە جەماعەت کورە چ بووە یەکەم جارە بابم شعوری بجولێ بۆ کورە وەڵای ئەو هەلۆشی تەلەفۆنکم لۆ بابم کرد گوتم وەڵا داکم ڕۆژی دایکبوونیتی چەند سارێتمان وکرد لۆ ئەو جارە شتۆکە چوێ نەکەین ئەویش وتی دایخەرەوە دایخەرەوە دەی موبایلەکەی داخستە دەم و چاوتا وتی سەر دێمەوە بەر شەرتە وەڵای بەس ئەو هانە بوو کورە گوت هەدری خۆش بوو دەچمە بازار هەدیەی لۆ دەکڕم کورە تۆ خوا ڕۆژت نەبینیەوە ڕابێری بە قورعان بەڕاستی مەفشەدان بەم دێ تەلەفۆنی لۆ دەکەم دە بۆی بکە ئێستا بەسەر تەدا دەخا کورە بابم باوک خۆم منەی ناسم ئەو ڕەزیلە هیچ ناکە هەدیە بۆ دایکم دەکڕێ کا بیکە خارجی. ئەلو بابا. بیکە خارجی بیکە خارجی بیکە خارجی. بیکە خارجی. ئەلو بابا. ئەرێ عەمرتان نەمێنێ ئەو تاکە گۆرمە زەمی کامتان لە پیکامتانە. ئەرێ. کورە هەتیۆ هەڵا هەڵایە چیە لە ماڵی ئێمە؟ چنێنە بابا. ئەرێ چیە کاکە مش. ئەلو ئەرێ بابا پرسیارەک. بەڵێ. ئەرێ چیە بازاڕێ؟ عەمرن نەمێنێ ئەرە وەڵا نەموو وا چوومە بازاڕ. هەدیەکەت کڕی؟ هەتیو خۆ کەشفن نەکردووە. کورە نا نا تا بە خۆم فکرم چووە تازە سودفە فکرم هاتوو. ئەرێ وە چیە ئەو دەنگە دەنگە؟ چ نیە نا وە بلێ گۆری گۆری بزر کردیە. ئەرە خۆ. ئێسە پێم بڵێ ئەو هاوار هاوارە چیە و هەڵایە چیە چ نیە نا ئێ بابە کەی ندێوە؟ ئەمان ئاشکرای نەکەن ئێستە یەمەوە. دیالە چاوەڕێتم. کاکە گۆڵ تاکە گۆڵ. هەدیە باوکم عید میلاد پشتیوانیە. بۆ دایکمی بکڕێ. بۆ دایکشم. بەو ڕەزیلەی خۆی. ئەگۆ جێ لە من ڕاناگرن یەعنی ئەم تا ئێستا درۆتان لەم جێ لێ بووە؟ باوکم هەدیە. باوەڕ ناکەم بەخوا. بەخوا باوکم سەعبەت دەکا. ئێستا چیە مەوزوع؟ ئەرێ دەکا داخل مەکە. ئەرێ دە بەسە ڕاوەستا. بەخوا باوکم گاڵتە دەکا. کەی گاڵتەی لەگە تو کردیە؟ نایگرێ. کوا گۆرەویەکەم گۆرەوی کاکە کوا تاکە گۆرەویە؟ کاکە بۆستا. باوکم لە. دیاری سوپرایز بۆ دایکم مستحیل. ئێستا چیە مەوزوع؟ کاکە ئەوە چیە و فۆزایە؟ ئەوە چیە و هاوار هاوارە؟ ها؟ بەخێربێیتەوە هاکە. ناچۆ. ئەوە چیە و فۆزایە تاتانە؟ لەبەر دەرگاوە گوێم لەم هەتیوەی هاوارەکە کوا گۆرەکەکەم. باوکە جان گۆرەکە نا گۆرەویە ڵێم. باوکە تاکە گۆرەکەم دیار نەماوە. بەسە چەنە بازی. خۆ لای دایکتان باسی هیچتان نەکردووە. سوپرایز و وەڵامە دیارێ بۆ دایکتان. ئێ ئمڕۆ عیدی لیمادی نییە؟ ئەرێ ئەو مەوزوع چیە کاکە بۆ تێم ناگەینەوە تاکە گۆرەویم بۆ بدۆزنەوە. بەس هەتیشم بە ناوی دە کاکە دە مشکیلەی و گۆرەوی کوڕم. شکا. ناشکێ ناشکێ ناشکێ. وەڵا ئاخر دە تو بزانە باوکە هاتوو تۆ ئیحترامی بگرن. بۆ لای دایکتان باسی هیچتان نەکردووە. نەتوانتووە باوکمان سوپرایزی بکەن. باوکە. ئەڵێ گۆر تا گۆرەکەی منی تیایە؟ دە کاکە مشکیلەی ئەم کوڕە بۆ حەل کە ڕجاتان. بەخوا دوو جاری کە دەشکێ. ناشکێ. با لێ خۆم بێ با. ئەرێ ڕۆڵە تۆ ئەم گۆرەکەی تۆ حەل حەل نەبوو. باوکە گیان گۆرەکە نازانم جاوتم گۆرەوی ئەرێ من ئێستاش نازانم مەوزوع چیە ئەرێ تاکە گۆرەوی من لە کوێ کاکە؟ بەسە کاکە عید میلادی دایکمە. مەکە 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 بێنە بێنە. بۆ نەشکێ نەشکێ. دە ڕاکەن. دە یەکێک هەم چ دایکتان بانگ کەن ئەڵێم خۆ هێشتا ئەم ئەمەتان بە دایکتان نەوت. ئەرێ من نازانم مەوزوع چیە کاکە تاکە گۆرەوێ مەڵێ. دە کاکە مشکلەیە و کوڕم وەحی بەخوا دەشکێ با لای خۆم نا نا ناشێ بەخوا با ناشێ لای ڕۆڵە خۆم ناشێ کوڕم تۆ بزانە باوکتان هاتووە تۆ ئیحترامی بگرن دەبێت چی بۆ لە پیسە. باوکە ئەو گۆرەکە بە پێی تۆیان نییە. کورە هی خۆم لە پێ قەرزیان لە پێکەم کورە. ئەرێ کاکە خۆم گۆرەوێنە. واز لە گۆرەوێ. ئەرێ کەی شەڕی تۆ تەواو دەبێ دەبەستە. دایکمانە. هەست هەست یەکێکتان بڕۆن دایکتان بانگ کەن ڕۆڵە. بڕۆ بڕۆ بڕۆ. ئا بێنە بێنە بیدە باوکم. بێنە. باوکە بەرینە دێوە. باوەنشکە. باوکە ئێستاش نازانم مەوزوع چیە بەس ئەو تاکە گۆرەوێ کاکە لە من مهمترە. کاکە ئەمڕۆ عیدی میلادی دایکتە ڕجال لێ یەکەم وەزعەکەمان لێ تێک. عید میلاد باوکە. ئێ کورم دە ئەمڕۆ عیدی میلادی دایکتە با بە خۆشی تێپەرێنرە واز لەم گۆرەوێ بێنە. ئەڵێم باوکە تاکە ڕاستەکەیەتی ون بووە. بە جدیتە؟ بە قورئان. بەس سێ خەزوان مێنە دارێ. ئێ بۆ نەیهێنێ کوڕم با بێ. دوو سێ. هەموو ساڵێ بە خۆشی هەموو ساڵێ بە خۆشی هەموو ساڵێ بە خۆشی هەموو ساڵێ بە خۆشی. بە خۆشی بێ ژنەکە ئەوە لەبەرەوەی عیدی لیماتە وتم سوپرایزێکی بۆ کەم و هەدیەیەکی بۆ بێنمەوە. هەدیە؟ بەڵێ. هەدیە بۆ تۆ. تۆ؟ ئا. من؟ بۆ تۆ. بۆ تۆ. وەڵا من بڕوا ناکەم. وەڵایی بڕواکە. بۆ تۆ. بڕوا ناکەی. من ئەڵێم. کڕیوی. من ئەڵێم. ئادەی. ئوتوی هێناوە. نەخێر. من دەڵێم جلی بۆ کڕیوە. نەخێر. جێسی کارەبایمان تێک چوو بۆ ئەوت هینایتەوە. کوربە بە گزی کارەبا کوێ لە بچکۆلێ. وەڵایی من ئەزانم چیە. چیە؟ باوکە تاکە گۆرەکی منی تێیە. لا حول ولا قوة الا بالله مەسەلەکە بوو. ئەرێ کوڕم ئەم گۆرەویە مەکە مەکە ئەدەب سز. باوکە بیکەینەوە. بێنە ئەیکەمەوە. چیە تخوا چیە؟ بێنە ئەیکەمەوە. من تا ئێستاش قەناعەت نایەنم بەخوا. لەو قەناعەتانیم تۆ شتت بۆ من کڕی بۆ عید میلاد. ئەزانی چۆن وەڵای من خۆشم خۆ قەناعەتم نەبوو بەڵام هەم ئەمە تێ وتی عیدی لیمادی دایکمە با شتێکی بۆ بکرێ وتم باشە باوکە گیان قەت هەتا نەمەزانی سوپرای چیە بە چارەکێ تا فێری کردم. وەڵایی وەڵایی باوکە. دە باوکە هەرێ دانیشە چڕین؟ دانیشە بیکەوە. دانیشین؟ ئەرێ وەڵا. یەڵە با دانیشین. دە بۆ مام کۆ یا ئەڵڵا. خوا شتێ نەقەومێ دانیشە خوا من ئەترسم. ئیشم نییە باوکە یەک دەقە تخوا باوکە بێژێ بیکەیتەوانێ دایکە یەک شتی زۆر زۆر موهیم بڵێ چییە تاکە گۆرەکە منە بینیوە. لا حول ولا. ئینجا بزانین سوپرایزەکە چییە. بۆ خوایە من ئەترسم شتێ ڕووبدا مقەدەرێک. نا بابە کورە دوعای خێرم بۆ کەی بەخوا شتێکم بۆ هێناویت زۆر زۆر موهیمە. دایە گیان دە بێگەڕێ با بیکات. بەڵێ بینەرانی خۆشەویست ئێستاش لە ئان و ساتێکی گونجاوە سوپرایزەکە دیاری ئەکەی بەڵێ پەیامنێرمان پێ ڕاگەیاندین کە دیارەکە دیارە زۆر زۆر گەورەیە بەڵێ کوڕە سەماورت بۆ نەهێناوە چەند وەختە بەس سوتاوە. پەلەم لێ نەکەی ئێستا ئەیبینیت. باوکە یارمەتی بکەی؟ ئەرێ وەڵا ڕۆڵە وردە وردە. ئادەی ئەوە عەلامی یەکەم تەواو بوو؟ ئا. دەرنەکەوت هیچ؟ بەس پەلەم لێ مەکەن. ئەوەتانێ. یەک دەقە. چییە؟ ئەوان بەرە بۆ لاوە. چییە؟ ئەوان ڕاکێشە. ئەوە لا. پەلەم مەکەن. ئاخر خۆی سوپرایز یەعنی چی سوپرایز؟ وەڵڵاهی لەوەی جل بێ. باوکە مەوزوع چییە؟ ئەوە ئەوە چیە؟ ئەوە چییە؟ دیسان دەرنەکەوت؟ دە پەلە مەکە پەلە زۆرەکەن ئێوە من حەزم لە شتی پەلە ئەوە یەک دنیا لای لەکی تۆ. ئەمە ئەمیشیان ئەوەش بەتاڵ. ئەوەش ئەوە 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 خۆی. ئەوە مەرحەلەی وەحشەکە. لێرەوە سوپرازەکە دەست پێ. چاو داخە چاو داخە. لا چاو یەک دەقە داخە باوکە. زۆر سترێسم. باشە باوکە پێشەوی بیکەیتەوە تاکە گۆرەوەکەم. باشە باشە. ئەوە زۆر لۆ قەلەقم. خۆت. چاو داخە. پیاوەکە ئەترسم. نەرێ مەترسە کورە بابە خۆ تیەتی تیانێ بۆ. دایکە چاو داخ دایکە چاو داخ چاو داخ. کورە بابە بۆ ترسن یەک دەقە. بەخوا خۆشیشە. جارێ خۆی نەبوو. جارێ عەلاقێ، جارێ ئەرێ نەباوە چییە هیچ کاکە؟ پەلە مەکەن پەلە مەکە من حەزم لە شتی پەلە نییە. ئەمەیان خۆیەتی. ئەوە پەلەتان دەی با. پەلەم لێ مەکەن. خۆیەتی خۆیەتی خۆیەتی. دیسان عەلاقە. ئەوەش خۆی نەبوو. چییە؟ ئەوە چییە ئەو عەلاقە؟ پاشەوەی هەوە پاشەوەی. لەوەیە. ها. ئەوە ئەوە خۆیەتی. خۆیەتی دایکە. ئەوە ئەخیرەن خۆیەتی خۆیەتی خۆیەتی. وەڵا ئەوەش خۆی نەبوو. جارێ ماوە ناوەتە. ئەها چەند خۆشە سوپرایز. چییە باوکە؟ ئەی دەی سوپرایز یەعنی ئەوە. ئەوە سوپرایز. باوکە عەلاقانە گۆرەکانی من تیا نییە؟ نە نە. واز لە گۆرەوی بێنە. ئا ئەوە. ئۆ ئەرێ ئەوەش باوکە لەم بوو. چییە؟ منیش تەسەورم ناکە ئەوەنەی پێوە بێ. ئەمەیانە. ئەمە تا. شتێکی زۆر بەنرخ. هەستەکەم ئاڵتونە. ئەوە والله تا. ئەوە تا. دەی ئەوە تا. دەی دەی ئەوە تا. دەی بەس دەی. پەلەم لێ مەکەن. پەلەم لێ لە مەکەن. کۆتاییدا دایکە چاوت داخ ئەو جارە چاوت داخ، ئەم جارە کە خۆشە کە خۆشە عەیبیش. خوا ئەم خۆشیەمان لێ تێک نەیە. دوو فەرموو. ئەوە چیە؟ کەرەوز. ئەوە کەرەوزی دیاریە؟ کەرەوز کوڕم ئەزانی سوودەکانی کەرەوز چیە؟ ئەگەر ئەزانی قەت وان ناوە. باوە خەڵک گوڵ دێنێ گوڵ. کورە ڕۆڵە گوڵ ئەخورێ؟ نا. ئەمە ئەخورێ یان نا؟ با. ڕەحمەتت لێ بێ. ئەمە بیخەیتە سەلاجەوە هیچ لێ نایە. گوڵ دانێ دوو ڕۆژە فەوتێ. وایە ئەوەش وایە. دوای ئەوە ئەمە گوڵ بیژنی بیخەیتە ناو شفتەوە ئەخورێ؟ نا وەڵا. ئەمە شفتە حەزی لەوەیە. کەرەوز بیژنۆ بیکەرە ناوی. سەڵاتە پێ بیکەیت گوڵی تێکەی؟ نا. دەمەکە دەمەکە دەمەکە. ئیدی لێباکی دایکتە. گۆرەکانت دیارە. ئیدی ئەمە ئەکرێتە سەڵاتەشەوە. ئەمە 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 ئەو پەڕی ئەو پەڕی جارێ ئیشی پێی نەبوو ئەتوانی لەبەر هەتا وشکی کەیتەوە دانی بۆ ساڵێک کە بیخۆیت. وەڵایی نازانم. هەمووی ڤیتامینە یەک پارچە. ڤیتامین باوە یانی لە هەموو ژیانتا یەکەم جارە عید میلادێکی بۆ کەی هیچ نەبوایە چەپکە گوڵێکت بێنایە ئەو شۆ بۆ فەقیر. ئاخر ڕۆڵە ئێستا چەپکە گوڵ هەم گرانە هەم بەشی دایکە دایکە دایە ژنەکە بەخوا کوشتت دایکە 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 خوا لە خۆشیە راستە. کاکە گیان مەبورە لە بۆ دەکەم بە دوو دەسک. کورە بابە تخوا وەشتە لە جیاتی تو قاعەی لۆ بگری کێچی لۆ بینی هەدیەی لۆ بینی برێوە ڕۆژە تازە دایک بووە خێزانما چ تخوا وەی لۆ دێنی. چانا چان قاعەی بۆ بگرم شتێ من دوو ڕۆژە مریشکەکەم هێلکەی نەکرد و خەریکە جڵدە لێ بەیا قاعە بە چی بگرم. تخوا یەک دەقە دایە گیان دەقە بڕۆ لاو دەقە بزانم گۆرەکەم لێ نیە تخوا یەک دەقە. گۆرەوی چی؟ لە گۆرەوی لەوێ گۆرەوی لەوێ نییە گۆرەوی لەوێ نییە. ئەوە چییە؟ ئەوە چییە؟ خۆ چییە؟ ئەوە چییە؟ ئەوە هین ئەوە بێنە ئەوە چییە؟ ئەمە چییە؟ یەک دەقە با ئەوە با قومێکی لێم. مەی خۆ هێلکەی تیا. ها؟ هێلکە؟ ناشی هێلکەی مریشکەکانتان نا نا کاستەرە کاستەر باوکم ئەوە کاستەرە ئا کاستەرە کاستەر. ئەچم ئەیبژێرم خوام لەو خوای ئەو مریشکانە هێلکەکانی عەدەدەکەیم بژاردبوو بەیانی. خوام لەو خوای نەقسی کێ. وەڵا باشە ئەمرتان نەمێنێ. ئەم ڕەزیلیەی تۆ تەواو نابێ؟ ئەمە شتە بۆ من تێناوە؟ کەر جا ئاخر نازانی ئیسفادەکانی چیە ژنەکە. ئیسفادەکانی چیە؟ بەسن مەکە. بزانم گۆرەکانی من. ئا حەمەی برام. کاکە ڕەوف گیان باشی؟ بژی باوکە فەرموو. وەڵای کاکە ڕەوف ئەوە هەموو خوشک و برایەکان خڕ بینەوە بەخۆت دەزانی بابی ڕەحمەتیمان ئیشی باشی لۆمە کرد ئەمەش دەمانەوێ بار هەموومان نیە پارەی بدەین و گۆلکەچی لۆ بکەین نەخێر. ئێ بۆی بکەین قەیچەکە بە خۆشی بێ من ئەقم چیە. ئەوە خوشک و برایەکانمان یەکێ 200 هەزاری بە بەر دەکەوێ ئەتوش دەبی 200 هەزاری بدەی. جا کاکە من بۆ 200 هەزار بەم بەس ئاخەوم حەمەی برام گۆ بگرە ئەگەر باوکم خۆی پیاوێکی باش بێت و نوێژ و ڕۆژووی خۆی کردبێ بەخوا ڕێک ئەچێتە بەهەشتەوە خێری ناوێ دە بەخوا ئەگەر خۆشی لارو لەنجە بێت و ئەوە نیە ئەملا ئەولای کردبێت بەخوا یەک تڕە لە مانگای بۆ بکەی بەخێ هەر ئەچێتە جەهەنەمەوە. کورە وتو چ دەرێ بابمانە باب ئەجری لەسەرمانە. کورە بابە خوا عەفوی کا و تەواو فاتیحای بۆ نێری لە جیاتی هەموو شتێکا. یەعنی نایدەی؟ نا وەڵا من دینارێ نایەم. ئەی هاوار چەند ڕەزیلی بەسە بابە بەسە. کورە خۆ تۆ دایخە دایخە دوایی دوو قسەت لەگەڵا ئەکەم. قرچۆ قرچۆ. ئە حەمە دایخ دایخستە. ئەرێ ئێوەش لە کەیفی خۆتان ناکەونەوە چێشتان ویست نەتیم. چاوت لێ نیە لە کۆڵمان نابێتەوە لەبەر گۆرەویە خەریکە ماخنکێنێ تۆ ڕەزیلی و کوڕەکەت گۆرەوی و چی ماوە لێمان بکەن. ڕەزیلم؟ باشە من سوپرایزێکی کەتان بۆ ئەکەم واز لەو دەسکە کەرەوزە ئەو کوا دەسکە کەرەوزە ئەوەتا لەوێ. بی ئا سەیری کەن تورمان بۆ دی. ئەمڕۆ هەر هەمووتان دەعوەتی منن. لە کوێ؟ نییە. لە مەتعەمێک چی ئەخۆن بخۆن. هەر هەموو شتێ؟ ئا. وەڵا وا نییە باوەڕ ناکەم. کورە تو هەرتان چیە بابە ئێوە وەرن نانی خۆتان بخۆن. هەموو یاڵاکە قۆزی ئەخوات هەرچی شتی خۆش هەیە بانگی کەن. بۆ بە جدی تێ باوکە؟ ئارە وەڵا. پێشم کەوە بڕۆین ئێستا. بڕۆین. دەوەڵای مادەم وایە من نایەم بڵێم بۆ؟ بۆ؟ تاکە گۆرەکەم دیار نییە. کوڕە هەردووک چاوت دەکەم ئەسڵ بزر بە لەبەر چاوم. باوکم من خۆم دەگۆڕم باشە؟ خۆتان بگۆڕن با بڕۆین دە یەڵا هەمووتان دەعوەتی منن. بەخوا قەناعەت ناکەم ئەزانم لەوێش دەسکێک شویت و کەرەوزت بۆ داناینەتێ تێرمان کرد. حەزتان لە چییە بیخۆن دە ڕێکە خۆ بگۆڕە ژنەکە. چاوم ئاو ناخواتەوە بەس ئەوە ڕۆیشتم. کوڕم دە تۆش تۆزێک عاقڵ بە واز لەم گۆرەوی بێنە لەوەتەی هاتوومەتەوە تۆ باسی گۆرەکە ئەکەی. ئەخە باوکە گیان ئەوە چەپەکەیەتی ڕاستەکەم بۆ دۆزەرە چەپەکەیم ناوێ. ئی کورە گۆرەوی ڕۆڵە ڕاست و چەپی بۆ چیە خۆ من پێڵاو نییە. دە زۆرم خۆشەویست. ئێستا حەلەکم لایە من. ئەدی. یا ئەوەتا تۆ ئەوی خۆتم بەرێ یا من ئەوی خۆم دێمێ. دە بە قوربانی باوکە گیان من تاقەتی ئاڵوگۆڕم نییە گۆرەویم ناوێ. خۆم عایلی من چی یاڕەبی. ئەزانی چیە باوکە ژیان وەڵای تۆ زوو سەیر من و کاتۆ بە ڕێگاوین بە قورئان مردی دێجێ تەکسێکمان بۆ بگرە. کورە بابە ئێوە گەنجن وەڵای عەیبە داوای تەکسیەکەی ئەوە تا هەر نیو سەعاتێ سێ چارەکی کە کورە کورە باوکە نیو سەعاتی جنجا بە قورئان ئەوە نەم لێیەتەوە کاکم بە قسەی تۆ ناکەم خەڵک تەکسێ. بەخوای باوکە تەکسیمان دەوێ. کورە بابە ئەخە تەکسیەکە هات شەش کەس وەڵای دڵکەوەتم بە قسەی تۆ ناکەم ئەوە تەکسیە بە قورئان من تەکسی ئەوە. ڕای مەگرە بلە. لە خۆ کەر نەکەی تەکسی نەگرم. وەڵا باوکە وەڵا تەکسی ئەگرم. لاوەکە قاچ و قول مێشێ بۆ خاتری خوا. وەرنە ئەم لاوەکە بڕۆ لەسەر خۆ بڕۆ لەسەر با دایکم سوار بێ با. تۆ بۆ ڕاوەستاوی دە بڕۆ سەرەوە. کاکە سلام علیکم. سلام رحمة الله. بە قوربانم تا چەند بۆم بۆ ناو بازاڕەمان بەی بە چەند؟ وەڵای داخلی عادەتەن 3000 و 4000. ئی بۆ 4000 بەس هاقم 2000 دێ من ناوی خوای لێ بێنە. ئێ مشکلێ نیە بەس ئەنگۆ چەند کەسن؟ شش کەسی. ئێ شش کەس لە تەکسی کوجێ دەبتەوە خاڵە جان حەلەقەم بکەنە دوو تەکسی. بابە لە خۆتەوە من حسابی گیرفانی خۆم کردووە. وەڵا ڕاستە دوو تەکسی کورە چەنە باسی وز بنێ واقتان نەبێ. ئێخە جێ نابتەوە. کاکە حەلی یەکەم بۆت. کو عەل دەکەی؟ دانەیەکیانە بۆ خەمە سنووقەکەوە. دەچتە سندوقی؟ ئەچێ تۆ کە چێ بەسەرەوە ئەچێ خۆ من دای ناخەم بخنکێ سنوقی داناخەم. ئەدی ئەویت کە؟ دانەیەکیانێ بۆ خەمە سەر چەمچەی سەیارەکە. ئێ خۆ مبەڕدێنی خاڵە لۆ خاتر خوای. دە ئەخێ بۆ حەلە بێت. کەفین گۆ. خەمن نەبێ قورسیش نییە ئەمەیە. ئەمەیە؟ خوا یەک دەقە بە یارمەتی باوکم بە بەس منە. بەڵێ ئەچیتە سەر چەمچەکە؟ ناچم دڵنیا بە کە ناچم. ئەچی؟ دە ئەگەر چم پێوە نەبم. خاتری نانێ بخۆن دەبڕ دانیشن. ئێ دە باشە دە خدر حەز بسیمانە بابا. وەکو بەشەر دەبڕ دانیشن. باوە مقابە ناخۆم من. دەبڕ دە باش باش. مقابلە نا مقبلە. مقبلە. دەبڕ. قورعان ئەڵێ هیچیان نەدیوە. دەبڕۆ ژنەکە. ئەونە نایانهێنیتە دەرەوە بۆیە. ئێ کوڕم بۆ هەرێکی لەسەر مێزێ ڕۆڵە بۆ شتی وایە. وەرە پێکەوە دانیش. ئەوەی من تەواوە. لا وەرە ئێرە. ئەوە تا ئەوە چی نییە؟ وەساکیان قەڵەم و کاغەزمان بۆ مەیەنە هەرچی خواردن و تەعام هەیە بۆمان بێن. باشە بەسەر چاو. ئەڵێ باوکە بۆ یەک جاری پێش شاناڵی بۆ شاگردانە زاڵ تا گۆری منیان نەبینیوە. ئەرێ ئەو بەڕاست تاکە ئەرێ ڕۆڵە تۆزێ ئەدەبت یانی ئەدەب وەختی گۆرەویە. واز لە تاکە گۆرەوی بێنە بزانە باوکە سەری لە کوێ داوە ئەڵێ هەرچی هەیەتی بیهێنن بابی خۆی. خوا شتێک بووە. شتێک بووە ئەم ماستە بێموو نییە. نا نا ناتانن نان بخۆن تەواو. ئەرێ خواردنە نەهات. ئەرێ ڕۆڵە خۆ من شێفەکەنی بێسێ ئەی هێنێ پەلەتان چییە؟ وەڵای نازانم ئەمە ئەمە کەی دەعوەتە بەنی سەعات سەعاتی خواردن نییە ئەمە چییە؟ کاکە حەزتان لە چییە بیخۆن؟ هاو هاو دوورم حەزم لێ بەشە شەقەی بێ شەقەی بێ. بێمە تەکسی. یەواش یەواش ڕۆڵە یەواش بۆ لەسەر خاتری لەسەر ها ها ئەوانە بن. بنە لەسەر بنە حەیا. ئەوە ئەوە بۆ من و دایکم ئەمە. ها ئەوە بۆ ئێوە. نا وەڵا ئەوە ئەوە بۆ ئێوە. هەستی حەیامان بلە هەڵە لەسەر باوکە سێ فلافلی بینی ئەوە بێ. ئەوە چییە ئەمانە پێشم دانا؟ کاکەم نوێی ناخۆم بە قورعان ئاسن ئەوێ. نا ئەمە بە تۆ سەمون باوە سەمون ئێ باشە کوڕم مەیکەن بە هەر. برنج برنج بە حەز بە برنج تۆ تۆزێ برنج کە. باشە باوکە باش باش مقبلاتت بۆ دێنم بووە. کاکە گیان تۆزێ سەمون و مقبلاتمان بۆ بێنە. برنجش برنجش کاکە کاکە براوە. نا. نان. برنج برا. پیاوەکە ئەگەر لە ساڵەکە جارێک بیانهێنیتە دەرەوە ئا ئاوا ناکەن. چوپ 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 چوپ. باشە بۆ ئەکەی؟ ماستاوی کوردی کوردی. بەخوام پیپسیە خۆم. تەواو تەواو. کەوچکێک کەوچکێکمان بۆ بێنی. کەوچک کەوچک کەوچک. هەستی بە قوربانتان بێ. گەرمە گەرم دەبی خودی ها. دەوتم قەبیلەکە چیم دەبی خۆ ئاین. ئەو نان نیە ئەزموونە. کەوچک. ئا بێنە بێنە تەواو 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 تەواو. ئاها. ئار وەڵای قڵەچی و نزوین. ئەی منیش دۆ دۆ ماستاو. پەرداخی ناوێ نا وای خۆی. وەرە ناوێ نا. حەزتان چووە سەر هەر شتێک بانگی کەن. بێ منەت. ڕۆڵە تێرتان خوارد؟ ئێستەش بێ منەت بن. حەزتان لە چێ داوا کەن؟ باوکە پێنج دەقەی تر تۆزیش. بەس ژنەکە بە قورعان ئەم جارە تەکسییەک ناماگرم ئەگەر دوو تەنیتان بۆ بگرم. بەس پیاوەکە کەری کوێ تۆپیوە تۆ ئەم هەموو مەسرەفەت کردووە ئەمڕۆ. ژنەکە سوپرایزە و عیدی لیمادە و خۆ قابیلە شتێک ئەبێ هەر هەبێ وەنیە؟ یاخوا عافیەتان بێت. بڕۆین؟ نا بابا. باوکە بمفڕێنە. بۆ کوێ؟ بۆ ماڵەوە باوکە. ئێ بۆ چی بۆ هیچ بۆ؟ باوکە ئەوەنەم خواردووە گەردی ئەو کەسە ئازابێ کە تاکە گۆرەگی بردوم گۆرەگەشم لێ بچووە. دە هەستن با بڕۆین یا ئەڵڵا. یاخوا عافیەتان بێ یاخوا بە نوری دڵ. لێڵە دە پێشەوە دە هەستن کوڕم. دە بڕۆ ڕۆڵە. وڕ وڕ. دەی دە بڕۆ دەی. عافیەتتان بێت سەرچاوم گەورەتان کردین زۆر پێ خۆشحاڵ بووین سەرچاوم سەرچاوم. تەنیەک بێ بابمان با دۆزەقم بەس مەعامەی لەگەڵا بکە 2000 زیاتری نەبێ. باشە باوکە. کاکە دەست و چاوتان خۆش بێ بەڕاستی خواردن و تەعامەکەتان بەلەزیز. یاخوا عافیەتتان بێت گەورەتان کردین. یاخوا خوا ڕزقی بەخێرتان بات. مەمنون مامۆستا جان مامۆستا جان عەفوەن نوشی جانتان بەسە تۆ سابر 105 هەزارە. 105 هەزاری چی بەساقم؟ ئێوە لە فەیسبووکا بڵاوتان نەکردۆتەوە ئەمڕۆ بەلاشە؟ مامۆستا گیان ئەوە پێشی چار پێنج ڕۆژی بووە ئەوڕۆ نییە تاریخی نەخینتەوە. بەقوربان ئێوە لە فەیسبووک لاتان بەردایە بتان سڕایە بۆ پاک بە خەڵگەیە. مامۆستا ئەوە ڕۆژی افتتاحی بوو پێشی سێ چار ڕۆژی بوو بەس ئەو ڕۆژەیە. سورپرایز بووی؟ ئیشەڵا عیدی لیمادەکەو پیرۆز دەبێت دەبڕۆ با پارەو شتەکەی بێت دەبڕۆ. ئەزانی چۆن قوربان بەرێ. پارەم هەڵنەگرتووە ئەوێ هەوێکەم با لای تۆ بێت. ناوی مامۆستا ناوی بەقوربان. بەیانی بۆ دێ. ناوی مامۆستا جان ناوی عەفوو. حسابەکەم چەنە؟ 105 هەزارە با 100 هەزار بی موشکلەمان نیە. 100 هەزار کورە خۆ من لە ژیانما بەس بەس فەلافلی پێنسەیم خواردووە. مامۆستا گو سەعاتەکە بەس داوا دەکەن بینە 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 بینە. دەی ئیشەڵا خوا ڕزقێ دەیە. مەمنون مامۆستا گیان یاخوا بەخێر بێی. ئەنتیکات لە چیەوە؟ گەرمە ساتە بەسەر هاتە سەیری کەن و پێ بکەنن پڕ لە ساتە هەموو هەفتە بابەتی جوان لە کەناڵی دیمەن تیڤی بۆ پیر و جوان گەرمە ساتە چیتر بەسەر هاتە تەنزانیە تراژیدیە کۆمیدیە. وەڵا کۆمیدیە. حاجی پێم بڵێ وەزعتان چۆنە؟ کوی برێ وەزعمان خراپە کوڕم. باشە لەبەر چی؟ ئەم سەردەمە قەباحەتە مرۆڤی ئێستا ناڕەحەتە قەناعەتیان هیچ نەماوە کەس ئاگای لە کەس نەماوە چاک و خراپ تێکەڵ بووە گشتی بۆ پارە تێکچووە گەرمە ساتە بەسەرهاتە کۆمیدیە. ئێ چیتر؟ لۆ خۆت تەمەشاکە.